مامۆستایەکی زۆر بەڕێز کە زۆر سیقەی پێ دەکەم چۆن ئەو مامۆستا بەڕێزە الحەمدوللا نافرا و کەشتێکی وت خەڵک هەموو باوەڕی پێکە مامۆستایەکی ئاوە بەڕێز گێڕایەوە فەرمووی لە خەویە سەیرم کرد وەکو ڕۆژانی کە جەماعەتم دابەز لە ناو مزگەوتە سەیرم کرد لەگەڵ خەڵکەکەیە دوو مەلایکەت لە شێوەی زەلامە هاتنە ژوورەوە لەگەڵ دوام بۆ جەماعەتیان دابەز تا نوێژەکە تەواو کە سەلامم دایەوە سەیرم کرد دوو مەلایکەتەکە لە پێش خەڵکەکەەوە هەستان چوونە ناو دەرگاکە وەفانێکی دووشتیان پێبوو وەکو وایر وابوو وەکو جێچی لەسەر بوو یەکی دوو وایریان بەدەستەوە بوو جێچی لەسەر بوو وتیان ئێمە ئیمانی و خەڵکە پێوین ئیمانی ئەهلی مزگەوتەکەی تۆ زۆرم لە عەجیب بوو وەستان لە ناو دەرگاکە و خەڵکی جەماعەتەکە ئەهلی مزگەوتەکە هەمیان مەنافێرەوە نەبوون کە بە ڕۆژ نوێژیانە دەوا بە شەو ڕۆژ دوای منەوە نوێژەکەن وتی کە چوونە دەرەوە هەرچی ئیمانی ئەو خەڵکەیان هین کرد وتی سەیرم کرد هەمووی فەشەلی کرد هیچی دەرنەچوو لە ئیمانەکە هەرچی هاتە دەوتی ئەو ئاهلی جەماعەتەکە هیچی دەرنەچوو دوان بوو یافیان بوو لەخەوەکەما وتی ئەم دوانە دەرچوو وتی منیش کردم بە هەرا لەخەوەکەما وتم کاکە و چییە کە نێوە جاخۆ خەڵکی دنیا گەر باشیت یاوێ بە زەهلی مزگەوتەکانە هەر ئەمانە کە لێرە جەماعەت دەکەن ئێوەش هاتوون لێرە فاحسی ئەمە ناکەن ئەڵێمانە هەموو کەوتوون جاگەر ئەمانە هەموو کێتن جا نەمەی کێچێتە باشتەوە تیان بۆ عەلی باوەڕ بە جیادەکەی مە ناکە یەک جیاد وتی کرد بۆ منشتو مڕ لەگەڵیانە وتم ئاخر کاکەن نادەقینای و مەلایکەتی خوان و هاتوون ئەمە بەڵام چۆن ئەی ئەخر ئەهلی مزگەوتەکەی من هەمووتان بە جەماعەت لە دوامەن و تێگەی وتی بەدەمما هات لەخەوەکەما وتمە هە حاجی فوان وتی کە ئەمە پێنج فەزە لە دوای خۆمەوە نوێژەکە نوێژی بەیانیشی قەت ناکەوتێ لە دوامەوە تیتر بە حسابی خۆم لەم باشتر نەبوو لە جەماعەتە لە ئاهلی مزگەوتەکەماکە تیابێ لە دوام وتم ئەی حاجی فڵان ئەی فڵانە کەس ئەی فڵانە کەس وتیانانی باوەڕ ناکەی ئاوەر حاجی فڵان بگێڕنە وتی چوم بۆ دەرەوە فەشەل یەنا وتی یەنایانەوە ژوورەوە تیان تیارە وەرەوە پێیکە وتی وەڵام چوومە لایەنەوە کە سەیرەکەم جێچەکان لێدا لەسەر دڵی بۆ ئیمانەکەی فعسکەوتی سەیرەکەم لەسەر بەحەڵ ئەجوڵێ و ناجوڵێت تورکێکی گیاو ناجوڵێت ئەڵێ وتم ئاخر باشە بەس پێم بڵێن بۆ ئەمەوە ئەمە پێنج فەرزە ناچێت نوێژی ناچێت لە مزگەوتا لە لامان بۆ ئاوایە ئەڵێ پێیان وتم ئاخر ئەمە فڵان کەس کە بانایی نەبین چونکە زۆر مەشهوور و هەموو خەڵکی ئەم وڵاتە ئەمەندەی خۆشەوێ جێی خۆشەویستی خوا لە دڵیان نەماوە ئەمەندەی فڵان کەس خۆشەوێ ڕاستە ئەهلی مزگەوتە و جەماعەتە بەس دڵی پڕە لە خۆشەویستی فڵان کەس کە دوژمنی خوایە جێی خۆشەویستی خوای تیا نەماوە لە دڵیان المەرء مع من ئەحەب کێو خۆشویست لە قیامەت تا لەگەڵ ئەوابێ هەر لەگەڵ ئەوا بێت تا ئەو خۆشەویستی ئاوا بێ لە دڵیان لەگەڵ ئەوا بێت من اینجا حەبەسام زمانم لاو بوو زانیم چکە حەدیسەکەی پێغەمبەر زانم سا سەمە المەرء مع من ئەحەب ئەڵێ کە خەبەرم بۆ سێکە بە کوڵ ئەگریم ئەیو ئەگریام لە خەوەکەیە بۆ حاڵی ئەم خەڵکەی کە لە دوای منەوە نوێژەکە و من بەحسابی خۆم پێم وایە سێمە ئەهلی نەجات و ئەهلی سەرفرازی جا بۆی ئەم نمونەیەتان بۆی بۆ هەتا بزانم ئەمە موافقی حەدیثە کۆمە خەوێکە بەڵام موافقی حەدیثی پێغەمبەرە سەڵا سەلەم کا فەرمەی کێو خۆشویست بە قیامەتا لەگەڵ ئەوای مطابقی هەموو ئایەتەکانی قورئانە ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله خلقان الجن كتك كان بلد بوخوا هيكا بحاوشان إخوا ما الشرك الشرك قوري أما كان كابرا وما خوش بيثو لأخوا وخوش بيثو كابرا دوش من إخوا شخصا لبر إسلام خوش بيثا لبر ديناري كابرا كدجني إخوايا دجي رقو رباز إخوايا وتی بە گریانەوە شەوە هەستا بەس شەو نوێژم کردو نەخەوتمەوە تی تا نوێژی بەیانی هەستا چوم بۆ مزگەوت سێکبەر حاجی فڵانیش هاو تی نوێژم تەواو کرد هەتاکو سەلاممان نایەوە و کاتی هەستا نەچوونە دەرەوە هەستا وتم حاجی فڵان ئەگەر ڕوخسەت بێت تۆ زێدانیشە ئیشم پێت وتی فەرموو مامۆسایییان وتم دانیشە تا تۆ زێ چۆڵ بوو بردمەت لایەکەوە وتی پێم وتتم حاجی فڵان پرسیارێک کرد لێیەکەم من مامۆسایی ئێرەم ئەگەر ڕاستم جوابەیتەوە بەڕاستی پێم بڵێ ئەگەر جواب ناییتەوە بڵێ ناتوانم جوابە بەمەوە بەس بەجرۆ جوابم نەیتەوە ئەگەر ئەتوانی بەڕاست جواب بەرەوە ئەگەر ناتوانی ڕاست بڵێ بڵێ جواب نادەمەوە نابێت فەرموو مامۆسا لە خزمەتان بۆ ڕاستە جواب نایەم و چیە خێر وتی پێم بڵێ
لم خلقي امر ولا ست الدنيا هي ولا مواطي خو ما نايكي وزور خو شبه تي حل خو كم نوت خو كم بونا جراي وبس كي موت متهم خو الراس يا بالا خو من شو جوزانا ما بيا اوي اوك خو شبه قلنا لي جو امنا نجو الناسي ايشكا تي بام صاب بس يا ريت يبام سباي صالحان والله تشتيك هاتو بدل ما يحزكم زور معجب بكي كي وزور خو شبه تي والله تزيني كريسي والله انت ما مطايدان شي عرف كم والله جام تيم واي امر امي لتا اگر فلان كذنا بي كثي كان يسري خاو اگر فلان كذنا بي او اگر فلان كان تي سين ممكن هاو بشان بالي او يكمل اخو قاعد يعبد ايو تم خوا ودي امري مد احكر وتم ايه ايه تي سين كم اما ويل اخو قاعد يعني تم بيات الراس ام تي ما حد بدنا نعوذ بالله بكي ثاني نالي اگر خوانا بي خوا بهانا ملتك مونيما ملیت کم تیاد چلا اگر فلان کن زهنای اونی اگر فلان کن شیکی بونه کنه کن فیچی فناکی اگر او ام ملیت رزگار نکنه ای کوتم قرب سرم والله مخو که و تی دوتم حاجی فلان خاکی دنیا و قیامت بسره بخوا ام شو لخو ما اعمان پیو تو اعم خو کم دیوا او راستی که پیرم دابر خود و خوای خود قرب سره او دلک جگی خوشویستی خواو چون جگی خوشویستی خواو دجمنی خوای تیابیت او اخي كامل يا ما اگر من بزان فلان وفي فار لخلق ايو براكم كوجي ايو باوكم كوجي ايو كركم كوجي معقوله تو خوش بو تو لذاري بدو اگر بي كوجي لسري خوش ايو تي كي من اگر من شم او خوش بو اخي من درو كزني الا قالو كم كركم خوش يا كركم خوش يا او يا بيك كارم خوش بو معقوله وكفيك يا اولا كم كوجي او خوش بو دوج مني بي جاتش جاي لقال ذاتي رب العالمين